سڵاو خوێندکارانی خۆشەویستم کاتتان باش. ئەمڕۆ باسی لێکچەری چوار پارتی سێم لە ئەنتیهایپەرتێنسیڤ درۆگەکەین. وەکو باسمان کرد لە لەکچەرەکانی پێشوە، ئەنتیهایپەرتێنسیڤ درۆگ هایپەرتێنشن بابەتێکی زۆرە، لەبەرەوە پێویستی کرد بیکینە سێ پارتی یەک، پارتی دوو، پارتی سێ. ئێساوەی کە ماوە بەشی کۆتایی کۆمەڵێک ئەنتیهایپەرتێنسیڤ درۆگی تر کە باسەکەین، شەڵامە ئەبێتە بەشی کۆتایی لە هایپەرتێنشن بە گشتی. وەکو لە پێشتریش باسمان کرد، هەروەکو بیرهێنانەوەیەکی ئێوە، ئەنتیهایپەرتێنسیڤ درۆگس وتمان چەند بەشێکگرێتەوە، چەند کلاسێک لە درۆگرێتەوە: diuretics, angiotensin converting enzyme inhibitor کە بە ئەتوانین بڵین ACE inhibitors, angiotensin 2 receptor blocker ARB. ئەم سێ کلاسەمان باس کرد لەم حازەرەکانی پێشوو. لەم لێکچەری ئەم ڕۆمانە باسی چیەکەین؟ calcium channel blockers, beta blocker, adrenoreceptor blocker, and centrally acting drugs. So the first one is the calcium channel blockers, or we can abbreviate it for the CCB. This class of drug we can divide in the two main type. The first one is the dihydropyridine and non-dihydropyridine. کە هەر یەکە لەم کلاسانش کە جامان کردوێتەوە کۆمەڵێک درەگەگرێتەوە. بۆ نمونە دایهایدرۆپیریدین CCB، وەکوتمان CCB کورتکراوی چییە؟ کالیسیۆم چەنەڵ بلۆکەرز. نیفیدیپین، ئەملۆدیپین، نیکاردیپین، ئەوانەی هەموو کۆتاییان هاتووە بەچی؟ بە دیپین. لە نەن دایهایدرۆپیریدین چیمان هەیە؟ دوو درەگمان هەیە کە زۆر باوە و زیاتر ئەم دوو درەگەش بەکارهێنرێ. ئەوان چییە؟ ڤیراپامێڵ لەگەڵ دڵتایەزیم لەگەڵ ڤیراپامێڵ. ئەم دوو درەگە لە ئەکەوێتە کلاسی چیەوە؟ نەن دایهایدرۆپیریدین. کەواتە ئێستا وەکو باسمان کرد، کالیسیۆم چەنەڵ بلۆکەرز دوو کلاسەگرێتەوە: دایهایدرۆپیریدین، نەن دایهایدرۆپیریدین. ئەوانی کە بە DIPIN کۆتاییان دێت، ئەمانە چین؟ دایهایدرۆپیریدین. نەن دایهایدرۆپیریدینەکان چین؟ وەکووتمان دوو درەگمان هەیە: ڤیراپامێڵ لەگەڵ دیتایەزیم. Calcium channel blockers, all these agents block the calcium channels in the peripheral blood vessel and or the heart. کەواتە هەموو ئەم درەگانەی، هەموو ئەو مێدیسنانەی کە ئەکەوێتە ژێر کلاسی کالیسیۆم چەنەڵ بلۆکەرسەوە، چی ئەکەن؟ ئەبنە هۆی بلۆکی کالیسیۆم چەنەڵ لەکوێیە؟ لە پێریفرال بلەد ڤیزل لەگەڵ هارت. پێریفرال بلەد ڤیزل هەموو ئەو بلەد ڤیزلانە ئەگرێتەوە کە لە دەرەوەی هارتن. هارتیش بۆ خۆی بەجیا. کەواتە هەموو ئەو چەناڵانە، هەموو ئەو کالیسیۆم چەناڵانە کە ڕێگە بەچی ئێن؟ بە هاتنە ناوە و چوونە دەرەوەی کالیسیۆمێن، ئەم جۆرە درەگانە، ئەم جۆرە مێدیسنانەکە ئێمە بەکارهێنین بۆ دابەزاندنی هایپەرتێنشن. ئیشەکەیان بریتێ لە چی؟ بلۆکی کالیسیۆم چەناڵەکەن، ڕێگە نادەن بە هاتوچۆکردنی کالیسیۆم لە پێریفرال بلەد ڤیزل. وەکو باسمان کرد چی ئەگرێتەوە؟ هەموو ئەو مولولە خوێنانە ئەگرێتەوە جگە لە هارت. هارتیش بەجیا. کەواتە بە شێوەیەکی گشتی ناوی خۆی لەگەڵ خۆیان ئیشەکەیەتی. بۆ نمونە کالیسیۆم چەنەڵ بلۆکەرز، بلۆکی چیەکە؟ کالیسیۆم چەناڵەکات، ڕێگە بە هاتوچۆی کالیسیۆم نادات. They are also used to treat angina. Angina چیە؟ بریتێ لە ئازاری سنگ، chest pain. And they are first line antihypertensive drugs. یەکێکە لە چیە؟ لە first لاینەکانی antihypertensive drug, and also known as the calcium antagonists. Calcium channel blockers site of actionەکەی کوێیە؟ وەکووتمان دوو بەشە: دایهایدرۆ لەگەڵ نەن دایهایدرۆ. The dihydropyridine group work almost exclusively by inhibiting the influx of the extracellular calcium into the cell of smooth muscle of the peripheral arterioles, reducing the blood pressure by causing the peripheral vasodilation. کەواتە ئیشەکەی لەکوێیە؟ لە دیواری ماسوولگەکانی پێریفرال ئارتریۆل، هەموو ئەو خوێنبەرانی کە لە چیە؟ کە لە دەرەوەی دڵ با بڵێن، کە ئیشەکەیان بریتە لە چی؟ بریتە لە ڤازۆدایلیشن، ئەبنە هۆی
گەورەبوونی تیرەی مولە خوێنەکان ڤازۆدایلیشنەکەن بەمەش پستانی سەر دیواری مولە خوێنەکان کەمەکەنەوە ئەمە میکانزمی ئۆف ئەکشن یاخو باڵێن سایت ئۆف ئەکشنی چییە بەشێک لە کالیسیۆم چەناڵ بلۆکەرسە کە ئیش لەسەر چیەکە ئیش لەسەر ماسوولکەکانی پێرفراو ئارتریەکات ئەویش بەهۆی چی ئەبێتە هۆی ڤازۆدایلیشن واتە فراوانبوونی مولە خوێنەکان کە مولە خوێنەکانیش فراوان بوون بە دڵنیاییەوە ئەبێتە هۆی چی دابەزانی پستانی خوێن و ئەو فشاری کە لەسەر دیواری مولە خوێنەکان هەیە کەمە بێتەوە. Dihydropyridine group has little direct action on heart but a greater effect on peripheral arterioles. وەکو باسمان کرد دایهایدرۆپیریدینەکان زیاتر ئیش لەسەر پێریفراڵ بڵەد ڤیزلەکانەکەن کەمتر لەسەر دڵ کەمتر لەسەر تایبەتمەندن بەدڵەوە and this effect making them more suitable as initial therapy of mild to moderate hypertension. But in contrast, the non-dihydropyridine کەم دوو درەگە ئەگرێتەوە work primarily on the heart and reducing the heart rate and cardiac output. کەواتە ئەمان ئیش لەسەر چیەکەن ئیش لەسەر دڵ ئەکەن بەوەی کە لێدانی دڵ و هاردڕیت و بڵەد فلۆ واتە ناردنی خوێن لەلایەن دڵەوە بۆ بەشەکانی لەش کەمتر ئەکەنەوە ئەو فشارە کەمتر ئەکەنەوە کەواتە ئێمە توانین بڵین کالیسیۆم چەناڵ بلۆکەرز بە گشتی دوو بەشەگرێتەوە دایهایدرۆپیریدین نەن دایهایدرۆپیریدین زیاتر ئیش لەسەر چیەکە پێریفراڵ بڵەد ڤیزڵ ئەو بڵەد ڤیزڵانی کە لە دەرەوەی دڵن ئیشەکەی لەسەر چیە لەسەر ماسوولکەکانی مولە خوێنەکانەکە ئەبێتە هۆی چی ئەبێتە هۆی ڤازۆدایلیشن ئەو فشارە ئەو کۆنستریکشنێک کە هەیەی چیەکە کەمێکاتەوە فراوانبوونی مولە خوێنەکان زیاکات ئەمە دایهایدرۆپیریدین بەڵام نەن دایهایدرۆ کە ڤیرا پامێڵ و دڵتازایم ئەگرێتەوە ئەمان چیەکەن ئەمان ئیش لەسەر دڵ ئەکەن زیاتر ئەبنەهۆی ئەوەی کە بە پستانێکی کەمتر خوێن لە دڵەوە بچێت بۆ بەشەکانی لەش بەمەش لە کۆتایە ئەبێتەوەی چی ئەبێتە هۆی دابەزاندنی بڵەد پرێژەر و هایپەرتێنشن کەم ئەکاتەوە. Mechanism of action of calcium channel blocker. They act on vascular smooth muscle and reduce contraction of the artery and cause vasodilation. وەکو لە سلایدەکەی پێشوا باسمان کرد ئیش لەسەر ماسوولکەکانەکات ماسوولکەکانی مولە خوێنەکان و ئەبێتە هۆی چی ئەبێتە هۆی ڕدیوسی کۆنتراکشن واتە کرژبوونیان کەمەکات و دایلێشن زیاکات بەمەش فشاری سەر مولە خوێنەکان کەمەکاتەوە. They act on cardiac muscle, myocardium, and they reduce the force of contraction of the heart, which is called the negative inotropic. وهروها شێوازێک تری ئیشکردنی کالیسیۆم چەناڵ بلۆکەرەکان چیەکەن؟ ئیش لەسەر مایۆکاردیەم واتە ماسوولکەی دڵ ئەکەن بەهۆی چیەکەن ئەو زەختەی کە لەسەر دڵ هەیە بۆ کۆنتراکشن بۆ کرژبوون کەمێکەنەوە و هەروەها they slow down the conduction of electrical activity within the heart and slow down the heartbeat و هەروەها ئیشێکتریشیان چیە کەمکردنەوەی electrical activity هارتەکەن بەمەش ئەبێتە هۆی چی هارتبیت کەم ئەکەنەوە لێدانی دڵ لەسەرخۆتر ئەکەن فشار کەمتر دروستەکەن بەمەشیانوترێ negative chronotropic and they block the calcium signal on adrenal cortex cell and they directly reduce the aldosterone production which correlate to lower blood pressure و هەروەها ئیش لەسەر چیەکەن ئەو سیگناڵی کالیسیۆم کە لەسەر ئەدرینال کۆرتێکسە کەمی ئەکەنەوە بەمەش ئەبێتە هۆی چی ئەبێتە هۆی کەمتر دروستبوونی ئەلدۆستیرۆنش چیەکە ئەبێتە هۆی چی ئەبێتە هۆی دابەزینی blood pressure. Also we have another explanation for the mechanism of action of calcium channel blocker. We can divide it in the two main parts in vascular smooth muscle and in cardiac myocytes. کەواتە ئەتوانین بکەین بە دوو بەشەوە هەروەک چۆن درەگەکانمان کرد بە دوو بەشەوە دایهایدرۆ لەگەڵ نەن دایهایدرۆ ئەتوانین میکانیزمی ئەکشنەکەشی لەسەرم ئەساسە بکەین بە دوو بەشەوە یاخود ئەوە تا in vascular smooth muscle لەسەر ماسوولکەکانی مولە خوێنەکان ئیشەکات یاخود ئەوە تا لەسەر خانەکانی یاخود ماسوولکەکانی دڵ ئیشەکات. Entry of the calcium through the L-type calcium channel lead to the activation of myosin light chain kinase which lead to the phosphorylation of the light chain myosin finally resulting in the actin myosin cross the bridging
and the contraction of vascular smooth muscle resulting in vasoconstriction. بە شێوەیەکی ئەگە فسیۆلۆجی ئەم کالیسیۆم چەناڵ بلۆکەر باس بکەین ئەبێتە هۆی چی دوایە کە کالیسیۆم داخلی ناو ئەم خانە نابێت لە ڕێگەی چیەوە لە ڕێگەی L type کالیسیۆم چەناڵەوە ئەبێتە هۆی ئەکتیڤیشنی مایۆسین لایت چین کاینیز ئەم ئەنزیمەش لە کۆتاییە ئیشەکەی چییە ئەبێتە هۆی contraction of the smooth muscle بەڵام ئێمە ئەگەر هاتوو بلۆکی ئەم چەناڵەمان کرد نەمان هێش کالیسیۆم داخڵ بێت کەواتە چیمان کردووە بووینەتە هۆی ڕێگریکردن لە ڤازۆ کۆنستریکشن و لە ئەنجامە چیمان دەستکەوتەوە ڤازۆدایلیشن لەبەرەوەی ئێماڵێن چییە ئەگەر هاتوو کالیسیۆم داخڵ بێت لە ڕێگەی ئەم چەناڵانەوە ئەبێتە هۆی چی ئەبێتە هۆی دروستبوونی یاخود ئەکتیڤیشنی ئەم ئەنزیمەش بۆی فۆسفۆریلیشنەوە مایۆسین دروست دەکات لە کۆتاییژا ڤاسۆ کۆنستریکشن ئەمە فسیۆلۆجیەکەیەتی بەڵام ئەگەر هاتوو ئێمە هاتین بلۆکی ئەم حاڵەتەمان کرد کەواتە بووینەتە هۆچی لە کاتی هایپەرتێنشنە ئەبێ وا بکەین ڤازۆ کۆنستریکشن کەم بێتەوە لەبەرەوە ئەم درەگە ئیش لەسەر چیەکە لەسەر کالیسیۆم چەناڵەکات بەهۆی بلۆکردنی ئەم چەناڵە و ڕێگریکردن لە داخڵبوونی کالیسیۆم و ڤازۆ کۆنستریکشن لە کاردیاکە لە باڵین لە دڵە لە ماسوولەکانی دڵە لە خانەکانی دڵاتچێکە decrease the calcium entry through the L-type calcium channel lead to the decrease in the myocardial contractility SA node pacemaker rate and the AV conduction velocity واتە ئەبێتە هۆی چی ئەبێتە هۆی کەمبوونەوەی contractility واتە contractility بریتێکی بریتە لە توانای دڵ بۆ کۆنتراکشن کە کۆنتراکشنی دڵێت واتە کرژبوونی دڵە کەم کردەوە واتە بووە هۆی چی بۆ هۆی ئەوەی کە خوێنێکی کەمتر بڕات فشارێکی کەمتر دروست بێ لەسەر مۆل لە خوێنەکان بەمەش بوویتە هۆی ئەوەی کە بڵد پرێژەر کەم بێتەوە لەم وێنەیە زۆر بە جوانی دیارە لێرە کالیسیۆم چەناڵ بلۆکەر slow the SA node sinoarterial node کە ئەمەش ئیشەکەی بریتێ لە چی which initiate the heartbeat with electrical impulses کە ئەمە کەم بۆوە بە هەمان شێوە بڵد پرێژەرش کەمە بێتەوە calcium channel blockers slow the heart rate and lower the blood pressure باسمان کرد and the affects the heart and the blood vessel بە دڵنیاییەوە ئەبێتە هۆی dilated artery lower blood pressure ئەبێتە هۆی چی فراوانبوونی مۆل لە خوێنەکان و لە کۆتاییشە ئەبێتە دابەزاندنی بڵد پرێژەر ساید ئیفێکتەکانی چییە؟ ساید ئیفێکتەکان ڤیرەپامێڵ دڵتایازیم contraindicated in heart failure and in combination with beta blocker because they may further decrease the heart rate and contractility احتیمالی زۆرە بێتە هۆی هەندێک لە زیانی لاوەکی لەسەر دڵ و لەسەر سزبوونی دڵەکات لەبەرەوە زیاتر پێویستە لەگەڵ بێتا بلۆکەرەکان بەکاربهێنیت لەبەرەوەی ئەبێتە هۆی چی احتیمالە بێتە هۆی دابەزاندن یاخود decrease the heart rate and contractility side effect of dihydropyridine are common for example the peripheral edema headache flushing and postural hypotension احتیمالە بێتە هۆی هەڵئاوسان و سەریەشە و هەروە زۆر لە ناکاو دابەزینی بڵد پرێژەر لەوانێت تووشی حاڵەتی شۆک ببێت side ئیفێکتەکانی non-dihydro include the bradycardia and constipation ئەم کلاسە لە درەگ احتیمالە بێتە هۆی برادیکاردیاواتە زۆر دابەزاندنی لێدانی دڵ احتیمالە لێدانی دڵی ئەو کەسە بگاتە 50 کە با بڵێ نۆرمالی ئەگاتە 72 وهروەها کۆنستیپیشنیش یەکێکی ترە لە زیانە لاوەکیەکانی ئەم جۆرە درەگە ئەمە جۆری چوارەمان باس کرد لە ئەنتیهایپەرتێنسیڤ درەگە چی بوو کالیسیۆم چەناڵ بلۆکەرز بوو ئێستا جۆری پێنجەم باسەکەین بێتا بلۆکەرز یاخود بێتا ئەدرینۆ ریسێپتەر ئەنتاگۆنیست بە ئەو درەگانی کە کۆتاییان بە OLOL هاتووە ئۆلۆل وەکو ئەتینیلۆل نادالۆل پێندۆلۆل میترۆپرۆلۆل پرۆپرانۆلۆل ئەمانە هەموو ئەم درەگانە کەونە چ کلاسێکەوە کلاسی بێتا بلۆکەرز Beta blockers are drugs that block the beta adrenoreceptor. Beta adrenoreceptor block ئەکەن کە ئەمەش گرنگیکی
خۆی بە شێوەیەکی نۆرمالی با بڵێن بێتە ئەدرینۆڕسپتەر لەسەر سێڵ مەمبرینی زۆربەی خانەکان هەیە، زۆربەی ئۆرگانەکانی وەکو دڵ و گورچیلە و هەروەها لەسەر مور لە خوێنەکان و لەسەر برۆنکای و برۆنکەس و ئەم شوێنانە هەیە. بێتا بلۆکەرز ئەبێتە هۆیی بلۆکی بێتە ئەدرینۆڕسپتەر. ئەم ڕسپتەرە ئەم وەرگرە خۆی گرنگەکی چییە؟ play an important role in the regulation of the heart function. خۆی ئیشەکەی ئەوەیە کە فەرمانەکانی دڵ ڕێک ئەخات و چالاکیەکاتەوە. و هەروەها ساید ئەکشنی ئەم درەگانە لەکوێیان they are more than of one بێتاوان و بێتاتوو ئەگرێتەوە بێتا بلۆکەرسەکان. ساباسی mechanism of actionەکەشی ئەەکەین. Beta 1 adrenoreceptor and beta 2 are distributed throughout the body, but they concentrate differently in certain organs and tissue. And there is predominance of beta 1 receptor in the heart and kidney کە بە زۆری لە گورچیلە و لە دڵا beta 1 receptorمان هەیە. وەکو باسمان کرد ئەم receptorانە play an important role in the function of heart. Effect of beta 1 receptor کاریگەری چییە ئەم beta 1 receptor؟ Stimulation that increases of the heart rate, contractility and cardiac output and renin release. کەواتە ئیش لەسەر چیەکە؟ زیادکردنی stimulation هاندانی چی؟ زیادکردنی لە heart rate و هەروەها contractionی دڵ و هەروەها دەردانی renin. Effect of beta 1 receptor blockers using the beta 1 blocker will decrease the cardiac contractility, diminishing of the cardiac output. واتە ئێمە باسی ئیفێکتی بێتا 1 ڕسپتەرەکەین کە بێتە هۆی ئینکریزی هاردیت. ئەی باشە ئەگەر ئێمە بلۆکەرسمان بەکارێنە، ئەگەر هاتین بلۆکی ئەم ئیشەمان کرد بە دڵنیاییەوە پێچوانەکەی ڕاستەکە بێتە دیکریزی کاردیا کۆنتراکتیلیتی و لە کۆتاییشا دیکریزە blood pressure. Beta blockers, beta 2 receptor are predominant in lung, liver, pancreas and arteriolar smooth muscle. بێتا 2 وەکو بێتاوە نییە با بڵێن بە زۆری لە دڵ و لە گورچیلە هەبێت. بێتا 2 ڕسپتەر لە جگەرە هەیە، لە سیەکانە هەیە، لە پەنکریاسا هەیە، لە ماسوولکەکانی خوێنبەرەکانە هەیە. کاریگەری ئەم ڕسپتەرە چییە؟ Stimulate beta receptor lead to the dilation of the arterioles and veins, also dilation of the bronchioles. Beta blockers, cardio selective beta blockers نمونەمان وەکو چیە؟ ئەتینیلۆل و بایزۆپرۆلۆل و میتۆپرۆلۆل و هەروەها نان سلکتیڤ بێتا بلۆکەرسەکانیش پرۆپلانۆل کە ئەمە زۆر بەکارهێنرێت. Cardio selective agent are safer than the non-selective agent for patients with the asthma or diabetes. Cardio selectivەکان زیاتر سەلامەترن بۆ کەسانی کە نەخۆشییان هەیە، نەخۆشی ڕەبۆ و هەروە نەخۆشی شەکریان هەیە. Is dose dependent at higher doses cardio selective agent lose their relative selectivity. نابێت لەو دۆزی کە دانراوە زیاتر بەکاری بێنن لەبەرەوە وردە ئیفێکتەکەی کەمترە بێتەوە یاخود unaffected ئەبێت. Pharmacological action, sympathetic stimulation lead to the beta 1 receptor on myocardium. بەڵام ئێمە ئەگەر بێتا 1 ڕسپتەر لەسەر ماسوولکەکانی دڵ کە هەیە ئەبێتە هۆیسی خۆی کۆنتراکتیلیتی هارزڕێ زیاکە، کاردیاک ئاوتپوت زیاکە، کاردیاک گۆرد زیاکە، ئۆکسیجین کۆنسەمپشن زیاکە، ئەمە بە شێوەیەکی نۆرمالی. بەڵام ئێمە ئەگەر هاتوو لە حاڵەتی هایپەرتێنشنە ویستمان ئەم ئیفێکتانە کەمکەینەوە، وەکو باسمان کرد لێرە چی بەکارهێنین؟ بێتا بلۆکەر کە بێتە هۆی چی؟ ئەبێتە هۆی کەمکردنەوەی ئاکشنی بێتا 1 ڕسپتەرەکان و بەمەش ناوی ئەنین beta blockers. Beta blocker ئەمە هەمان قسەکانی پێشووە کە بێتە هۆی چی؟ decrease the cardiac output ئەگەر reduce بوو ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی دابەزینی blood pressure. With continued treatment, the resistant vessel gradually adapt to chronically reduces the cardiac output so that the بە هەمان شێوە لە سلایدەکانی پێشوە ئەمەمان باس کرد کە ئەبێتە هۆیی کاتێک خۆی بێتا بلۆکەرز کۆمەڵە فرمانی هەیە کە بێتە هۆی ستیمولیشنی کاردیاک ئاوتپوت و ئینکریزی کۆنتراکتیلیتی ئەمانە. بەڵام ئێمە ئەگەر هاتوو ئەم کەسە ئەم پیشنتە ئەم نەخۆشە چی هەبوو؟ هایپەرتێنشنی هەبوو، ئێمە پێویستە ئەم شتانە
کەمترکەینەوە لەبەرەوە بێتا بلۆکەرز بەکارهێنین لە کۆتاییشە ئەبێتەوە چی دابەزاندنی بڵەت پرێژەر. هایپەرتێنشن وەکو بیرهێنانەوەیەک لە سلایدەکانی پێشوو و لەکچەرەکانی پێشوشا باسمان کرد بریتە لە elevation of blood pressure past recommended as first line therapy and present status the benefits have been overshadowed by their side effect profile. لەوانە چییە side effectەکانی sexual dysfunction, fatigue, depression and metabolic abnormalities. Hypertensive emergency لەوانەیە لەم حاڵەتانەیە کە ببێتە هۆی ئەوەی کەسەکە بە شێوازێکی ئیمەرجنسی داخلی نەخۆشخانە بکرێت. چی پێویستە بکرێت ئەگەر هاتوو بۆ نمونە سیستۆلیک بڵۆد پرێژەرەکەی گەیشتە 180 یاخود دایستۆلیکەکەی گەیشتە 120 حاڵەتێکی کتوپڕە و داخلی نەخۆشخانەکرێت لەبەرەوە ئەو تریتمنتانە یاخود ئەو حاڵەتی ئیمەرجنسی کە تۆ پێویستە بەکاری بهێنیت پێویستەکە چی بکەیت لەم حاڵەتەیە سۆدیۆم نایترۆپەرساید بەکارهێنیت. سۆدیۆم نایترۆپەرساید چییە؟ ڤازۆدایلێتەرێکە کە ئەبێتەوە چی برێکداونی ئەم ڤازۆدایلێتەرە ئەبێتەوە چی ئەبێتە هۆی ڕلیزی نایتریک ئۆکساید کەواتە لاینی یەکەم تریتمنتی یەکەم لە حاڵەتی ئیمەرجنسیە ئەگەر کەسێک داخلی نەخۆشخانەکرا بە حاڵەتی ئیمەرجنسی کە پستانی خوێنی زەختی خوێنی زۆر بەرز بووبەوە کە گەیشت بۆ با بڵێن بە 12 بە 18 یاخود زیاتر 20 بوو 22 بوو لەم حاڵەتەیە تۆ پێویستەکات چی بەکاربێنی سۆدیۆم نایترۆپەرساید کە ڤازۆدایلێتەرە هەروەها گلیسریل تراینایتریت بەکاربێنی بە هەمان شێوە لەگەڵ ئەوەشە کە دابەزینی بڵەت پرێژەرەکە ئەبێتەوەی چی ئەبێتەوەی ستۆپ چێست پین ئەو ئازارەی بەدڵنیاییەوە ئەو کەسانی کە زەختی خوێنیان یا خوشاری خوێنیان زۆر بەرزە بێتەوە ئەبێتەوە چی ئازارێکی زۆر لەسەر سنگ هەست ئەەکەیت کە با بڵین بارستایەکی زۆر قورس لەسەر سنگتە چێست پین ئەنجینە لەم حاڵەتەیە چی بەکارهێنین لەگەڵ سۆدیۆم نایترۆپەرسایدەکە گلیسریل تراینایتریت بەکارهێنین هەروەها ئیزمۆلۆل بەکارهێنین بەم با بڵێن بە ڤالیوی چەند 0.25 to 0.5 میلیگرام کیلوگرام پێر کیلۆگرام IV over 1 minute هەروەها لابی تیلۆلۆل بەکارهێنین بە هەمان شێوە ئەبێتەوە چی ئەبێتەوەی دابەزینی بڵەت پرێژەر ئەمە لە حاڵەتێکی ئیمەرجنسیە چی پێویستە بکرێت ئەگەر هاتوو کەسێک داخلی نەخۆشخانەکرا بە های بڵەت پرێژەر پێویستە ئەم چارەسەرانی بۆ بکرێت. بێتا بلۆکەرسەکان first second and third generation وەکو باسمان کرد سێلکتیڤ و نەن سێلکتیڤی هەیە ئەمە لە سلایدی پێشووترە ئەمانەمان باس کردووە. ساید ئیفێکتەکانی ئەبێتەوەی چی ترایگلیسیرایدی سیرەم بەرز دەکاتەوە beta blockers increase serum triglyceride level and beta blockers decrease the HDL cholesterol level بە هەمان شێوە کاتێکە ئەمانە کاتێکە تۆ باڵێن تستی بڵەت ئەەکەی فەحسێکی خوێنەکەیت ئەمانە دەرەکەوێت بۆ نمونەیشە لەوانە چییە ترایگلیسیراید لیڤڵەکەی زیاد ئەکات و هەروەها HDL cholesterol بەرز دەبێتەوە ببورن دابەزێت. Beta blockers should be used with caution in patients with the diabetes mellitus because it can mask hypoglycemia sign in the and symptoms و هەروەها پێویستە زۆر بە ئاگابین لە بەکارهێنانی ئەم درەگەیە لەو کەسانی کە نەخۆشی شەکریان هەیە و هەروەها یەکێکی تر لە زیانە لاوچەکانی ئەم درەگە بریتە لە چی بریتە لە برادیکاردیا وەکو باسمان کە برادیکاردیا بریتە لە چی بریتە لە تەواو دابەزاندنی لێدانی دڵ پێچوانەکەی چیە تاکی کاردیا. جۆری شەشەم و پێش ئاخیر لە ئەنتیهایپەرتێنسیڤ درەگ بریتە لە چی لە ئەلفا ئەدرینۆریسێپتەر بلۆکەر پرازۆسین تێرازۆسین دۆکسازۆسین ئەمانە کەونە کلاسی چیەوە ئەلفا ئەدرینۆریسێپتەر بلۆکەرز. Drugs of this class antagonists alpha adrenoreceptor in the blood vessel wall and prevent the norepinephrine to cause vasoconstriction. As a result, they reduce the total peripheral resistance and blood pressure. ئیش لەسەر چی ئەەکەن ئیش لەسەر پریڤێنشنی ریلیزی نۆرئپینفرینەکە نۆرئپینفرین وەکوەزانن ناترالی پرۆدەکتێکی بەدیە کە ئەبێتە هۆی چی دوو ئیشەکات یەکەم ئەبێتە وەکو سترێس هۆرمۆنێک ئیشەکات و هەروە وەکو نیورۆترانسمیتەر کە
نیورۆترانسمیتر واتە لە چی واتە گوازەرەوەی ئەو ئیمپڵسانی کە لە سنترال نەرڤەس سیستەم بۆ بەشەکانی تری لەش ئەڕوات. ئەلفا ئەدرینۆڕسپتەر ئیش لەسەر چیەکە؟ ئیش لەسەر نەهێشتنی یاخود بلۆکی یاخود پریڤنتی نۆر ئپنفرینەکات بۆ لەبەرەوەی نۆر ئپنفرین ئەبێتەوەی چی ئەبێتەوەی ڤازۆ کۆنستریکشن. ڤازۆ کۆنستریکشنیش واتە بریتێ لە چی تەسکبوونەوەی مولولە خوێنەکان و زیادبوونی فشاری خوێن و زیادبوونی پستان لەسەر دیوارەکانی خوێن لەبەر ئەو ئێمە گەر هات و بلۆکی پرۆدەکشنی ئەم هۆرمۆنەمان کرد کەواتە بووینە هۆکاری چی ڤازۆ دایلیشن. میکانیزمی ئەلفا بلۆکەرسەکان چیە بن؟ بە دڵنیاییەوە وەکو باسمان کرد ئەبێتەوەی lower blood pressure by keeping the hormone norepinephrine from the tightening the muscle in the wall of small artery and vein. As a result, the vessel remain open and relaxed. This improves the blood flow and lower blood pressure. وەکو باسمان کرد ناهێڵن کە نۆرئپینفرین ئیشی خۆی بکات ڤازۆکۆنستریکشن بکات بەمەش ئەو مولولە خوێنانە بە ریلاکسیە مێنێتەوە خوێنێکی زیاتر و لەسەر خۆ بە شێوازێکی بێفشار خوێنەکە بە ناو مولولە خوێنەکانە تێپەڕەبێت. ئەمەش لە کۆتایە بێتە هۆی دابەزانی blood pressure. Because alpha blockers also relax the other muscle throughout the body, these medications also can help improve urine flow in all the men with a prostate problem. هەروەها ئیشێکی تریشی چیەکە لەبەر ئەوەی ئەبێتە هۆی ریلاکسیشنی ماسوولکەکانی تری بەشەکانی لەش ئەتوانێت چی بکات بڕێکی زۆر لە یورین لە ڕێگەی ئەم لە ئەنجامی بەکارهێنانی ئەم درەگەوە بڕاتە دەرەوە کە ئەمیش حاڵەتی پرۆستات لە پیاوانە ئەتوانی وەکو چارەسەرێکیش بۆ حاڵەتە بەکاری بهێنین. کەی ئێمە ئەلفا بلۆکەرەکان بەکارهێنین؟ Alpha blockers typically are not the first treatment option for high blood pressure. Instead, they are used in combination with the other drugs such as diuretic when your high blood pressure is difficult to control. ئێمە زیاتر لەو کاتانەیە بەکاری هێنین وەکو شێوازێکی نۆرمالی کە چییە؟ با بڵێن بلاد پرێژەر زیاکات. بەڵام پێویستەکە لەگەڵ چیە؟ لەگەڵ ئەو درەگانەیە بەکاری بێنین کە چیە بێت کە دایورتیکن وەکو لە لێکچەری باسمان کرد کە بنە هۆی دایورسیس. لەبەر ئەو ئەگەروانە بێت زۆر قورسە بێت بۆی کە تۆ بلاد پرێژەر کۆنترۆل بکەیت. In addition to high blood pressure, doctor prescribed the alpha blocker to prevent, treat or improve symptoms of an enlarged prostate. وەکو باسمان کرد کە ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی دابەزاندنی یاخود بچووکبوونەوەی پرۆستات لە حاڵەتی کە ئینلارجمنتە بێ یاخود ئەتوانین پێی بڵێن چی؟ benign prostatic hyperplasia. Side effectەکانی ئەلفا چییە؟ A severe side effect is a first dose phenomenon which is the orthostatic hypotension or we can say the postural hypotension. So first dose should be given at bedtime. یەکێک لە کاریگەرە لاوچەکانی ئەم جۆرە درەگانە ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی orthostatic hypotension. واتە چییە orthostatic؟ زۆر لە پڕ دابەزاندنی or sudden drop of the blood pressure کە ئەمەش احتیمالە بێتە هۆی دروستبوونی شۆک لە نەخۆشەکەیە. Sodium and water retention can occur. وهروها ئەبێتە هۆی ئەوەی کە ریتێنشنی ئاو سۆدیۆم بکرێت ئەمەش لە کۆتایە بێتەوەی چی؟ ئەبێتە هۆی هەڵ ئاوسان یاخود ئێدیما لە زۆربەی بەشەکان لە زۆربەی پارتەکانی لەش. These agents are most effective when given with a diuretic to minimize the antihypertensive efficacy and minimize potential edema. لەبەر ئەوە عادەتەن لەگەڵ ئەو درەگانەیە کە باکارێنن کە دایورتیکن بۆ ئەوەی کە ببنە هۆی دابەزاندنی ئێدیما لە ڕێگەی چیەوە لە ڕێگەی بەفیڕۆچینی بڕێکی زۆر لە ئاو یان فلوت لە ڕێگەی میزەوە. کۆتا بەش لە ئەنتیهایپەرتێنسیڤ دڕەگ چیمان هەیە؟ سنترالی ئاکتین دڕەگ کە ئەمەش بە گشتی چی چێک دێتەوە؟ میثایل دۆپا ئان موکسۆنیدین which inhibit sympathetic outflow from the central nervous system to the cardiovascular system. ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی ئەوەی کە بلۆکی ئەو ئازە بکات ئەو ئیمپەڵسە بکات کە لە CNS-ەوە لە سنترال نەرڤەس سیستەمەوە بۆ دڵ ئەچێت بۆ زیاتر
ڕۆشتنی چی ڕۆشتنی بڵد لە دڵەوە and which is caused the decrease in the total peripheral resistance and decrease in the blood pressure بە دڵنیاییەوە ئەبێت بەهۆی ئەمە شۆ ئەبێتەوەی ئەوەی کە پستانی مول لە خوێنەکان کەمتر بێتەوە لەسەر دیوارەکانیان و لە کۆتایشا blood pressure کەم بێتەوە. Methyl dopa is not widely used but it is safe used in pregnancy. Methyl dopa زۆر بەکار نایێت بەڵام ئەو کەسانی کە تووشی لە کاتی پرگنانسییان و تووشی حاڵەتی هایپەرتێنشنە بن یاخود وەکو با بڵین کۆمپلیکیشنێکی پرگنانسی تووشی هایپەرتێنشنە بن میثایل دۆپا بەکارهێنرێت. میثایل دۆپا کۆمەڵێک کاریگەری لاوەکی هەیە. It has central adverse effect including the tiredness and depression. دائم با بڵین دیپرشنی هەیە، بیرکردنەوەی زۆرە بێت، بێهێزە بێت، حەزی زیاتر لە خەوە بێت. And it causes the sodium fluid retention, so it required use of diuretic. بە هەمان شێوە ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی سۆدیۆم و فلوید ریتێنشن، بەمەش ئەبێتە هۆی هەڵئاوسان یاخود ئێدیمە لەبەرەوە پێویستە لەگەڵ هەندێک لە درەگەکان کە دایورتیکن بەکار بهێنرێ. Other side effect include the orthostatic hypotension and dizziness، سەرجێشبوون و لە پڕکەوتن یاخود لە پڕ دابەزاندنی پەستانی خوێن. And it causes the elevation of the hepatic enzyme, so it is contraindicated in the hepatic dysfunction. ئەبێتە هۆی بەرزبوونەوەی هەندێک لە ئەنزیمەکانی ناو جگەر یاخود لیڤەر لەبەرەوە ئەو کەسانی کە با بڵێن کێشەی جگەریان هەیە باشترە ئەم جۆرە درەگانە بەکار نهێنن. And it may cause the hemolytic anemia which is reversible on the discontinuations. Hemolytic anemia واتە بریتە لە چی؟ بریتە لەوەی کە تێکشکاندنی RBC red blood cell خڕۆکە سوورەکانی خوێن زیاتر ئەبێت لەوەی کە دروست بێت. هیمۆلایتیک ئەنیمیا، هیمۆلایتیک بەمانای چییە؟ بەمانای تێکشکاندنی RBCەکان. ئەنیمیا ئەمەیان چییە؟ تۆ ئەگەر هاتوو RBCەکان یاخود خڕۆکە سوورەکانی خوێن زیاتر تێکشکا لەوەی دروست بوو کەواتە ئۆکسیژنێکی کەمترە ڕوا بۆ بەشەکانی لەش. لەبەرەوە ئێمە زانین کە خڕۆکە سوورەکان RBC چیەکە؟ carry the oxygen to the other part of the body. ئەگەر هاتوو بڕێکی کەم ئۆکسیژین ڕۆی یاخۆ ئەو بڕە پێویستە نەڕۆی بۆ بەشەکانی لەش ئەبێتە هۆی ئەنیمیا. کەواتە بە هەردوو زاراوەکە ئەتوانین بڵێ هیمۆلایتیک ئەنیمیا تێکشکاندنی RBCەکان و کەمتر چوونی ئۆکسیژین بۆ بەشەکانی لەش ئەمیش یەکێکە لە ساید ئیفێکتەکانی میثایل دۆپا. مۆکسۆنیدین ساید ئیفێکتەکانی درای ماوس، هێدێک، فاتیگی و دیزنس، دەم وشکە بێت، سەر یەشێت، هەست بە شەکەتیەکەی فاتیگی و دیزنس، جێژە بی سەر لە جێژەوە دێت. دایرێک ئەتریال ڤازۆدایلێتر ئەمیش ئەتوانی وەکو ئەپێندێکس وەکو بەشێکی تر لە ئەنتیهایپەرتێنسیڤ کە بەکاری بهێنین. ئەمەش ئیشەکەی بریتێ لە چی؟ ڕاستەوخۆ ئیش لەسەر خوێن با بڵێ مول لە خوێنەکانەکات و ئەبێتە هۆی فراوانکردنیان ڤازۆدایلێترن. هایدرالازین و مینۆکسیدیل یەکێکە لەو ئەو دوو درەگەی کە بەکارهێنێت لەم حاڵەتەیە. These drugs are available for use of the people with a more resistant hypertension and they act by the direct relaxing the peripheral vascular smooth muscle arterial and venous. بە هەمان شێوە ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی کەمکردنەوەی فشاری دیوارەکانی مول لە خوێنەکان و لە کۆتاییژە بڕێکی زیاتر لە بڵەت بەناو مول لە خوێنەکانە ئەڕوات بەبێ فشار و ئەمەش ئەبێتە هۆی دابەزاندنی blood pressure. Side effect چیە مینۆکسیدیل؟ is a powerful antihypertensive drug but it causes the severe peripheral edema and tachycardia. ئەبێتە هۆی هەڵئاوسان و هەروەها ئەبێتە هۆی چی؟ تاکیکاردیا، هارتبیت زیاکات. ئەگەر کەسێک نۆرمالی 70 بۆ 80 هارتبیت بێ ئەم ئەگاتە 100 ئەمە یەکێکە لە ساید ئیفێکتەکانی ئەم درەگە. it causes هێرسیوتیزم بریتێ لە چی؟ بریتێ لە یەکێکە لە ساید ئیفێکتەکانی یەکێکە لەو کۆمپلیکیشنانی بەهۆی ئەم درەگەوە کە هەندێک مووی زیادە بە تایبەتی لە ئافرەتانە لەو شوێنانەیە دەرەکەوێت بۆ نمونە لە سمێڵ با بڵێن لەو شوێنانی کە پیاو زیاتر لە دەموچاویە مووی لێدێ وەکو ڕیش مووی زیادە لەم شوێنانە دەرەکەوێت لە ئافرەتانە بە شێوەیەکی زیاتر لەبەرەوە ئەمە یەکێکە لە ساید ئیفێکتەکانی ئەم درەگە کە پێوترێ هێرسیوتیزم so it's not suitable treatment for the human. لەبەرەوە لە وومەن
لە ئافرەتانە زیاتر ئەم درەگە کەمتر بەکارهێنرێ لەبەرەوەی ئەم ساید ئیفکتانە ئەم کاریگەری لاوکیانی هەیە کە ئەبێتە هۆی دەرکردنی مو لەو شۆنانی کە لە پیاوانە زیاتر دەرەکەوێت ئەمەش ڕوخسارێکی ناشری نەدا بە کەسەکە. سۆدیۆم نایترۆپەرساید وەکو لە پێشترا باسیشمان کرد ئەم درەگە ڤازۆدایلێتەرە چییە؟ is act directly direct acting of the arterial and venous dilator that it is administered as a IV infusion. لە حاڵەتی ئیمەرجنسیە زیاتر بەکارهێنری وەکو باسمان کرد ڤازۆدایلێتەرە ئەبێتە هۆی فراوانبوونی مولەکانی خوێن و دابەزینی blood pressure. It used only in a short term emergency treatment باسمان کرد کە لە حاڵەتی ئیمەرجنسیە زیاتر بەکارهێنرێ. It's also used for the quick control of the blood pressure during anesthesia. لە حاڵەتی کاتێک ئەتەوێت چی بکەی بەنجی ئەو کەسە بکەی ئەو نەخۆشە بکەیت یاخود لە حاڵەتی پریگنانسیە پێویستەکات ئەم جۆرە درەگە پێش ئەوەی ئەمەلیاتەکە یان پێشوی ئەنەسیزیا بکرێت ئەم جۆرە درەگە بەکاربهێنرێت بۆ دابەزینی چی ئەگەر کەسەکە خۆی چی هەبێت بڵد پرێژەری زۆر بێت بۆ دابەزینی بڵد پرێژەرەکەی بۆی تووشی کۆمپلیکیشن و هەنە حاڵەتی نەخوازراونە بێت لە کاتی سێرجری لە کاتی ئەمەلیاتەکەیە. پریاکلامپسیا چییە؟ پریاکلامپسیا بریتێ لە حاڵەتێکە کۆمپلیکیشنێکی پریگناسیە کە بێتە هۆی بەرزبوونەوەی فشاری خوێن لە کەسەکەیە زیاتر لەو کەسانە لەو باڵێن لەو ئافرەتانەیە کە حەملیان ئەگاتە 20 هەفتەیی لە دوای 20 هەفتەیی وەکووەزانن ئەو کەسانی کە باڵێن ئەو ئافرەتانی کە ئەگەن حاڵەتی پریگناسی کۆمەڵێک مزاعفات کۆمەڵێک کاریگەری تر دروست دەبێت لەبەرەوە هۆرمۆنال چێنج ڕۆیە هۆرمۆناتیان تێگەچێت هەڵ ئاوسان ڕۆیات کەسەکە وەزنی زیاکە یەکێکی تر لەو کاریگەریانی تری پریگنانسی نەک دەرمان پریگنانسی بریتێ لە چی هەندێک کەس هەندێک ئافرەت پستانی خوێنی زیاکە لە حاڵەتی پریگنانسیە ئەمەش یەکێک لە کۆمپلیکیشنەکانی پریگنانسی. باشترین تریتمنت بۆ پریاکلامپسیا چییە؟ لابۆر دوای ئەوەی کە دیلیڤەری بوو کە مناڵەکەی بوو بە خۆی نۆرمالی بڵد پرێژەری کەمە بێتەوە. بۆ ئەشتوانی مانیجمنت لە کاتی پریگنانسیە management consists of the limiting of the activity bed rest and salt restriction. زیاتر ئیسراحەت بە خۆی بات زیاتر سڵتی خواردنی سڵتی کەم کاتەوە ئەمەش لەوانەیە بتوانیت کۆنتترۆلی ئەم حاڵەتە بکەیت بەڵام حاڵەتەکە با بڵێن فسیۆلۆژیە نۆرمالیە هەندێک لەو ئافرەتانە کە لە کاتی پریگنانسیە هۆرمۆنال چێنج ڕۆیە هۆرمۆناتیانە گۆڕێکیە لەو حاڵەتانی تریژە بێتەوەی پستانی خوێنیان فشاری خوێنیان زیاکات زیاتریش وەکووتمان باشترین تریتمنت چییە؟ دوایەوەی کە بۆ خۆی مناڵی بوو ئیتر وردە بۆ خۆی بڵد پرێژەرەکەی چاگە بێتەوە. ئەنتیهایپەرتێنسیڤ درەگیژە توانین بەکاربهێنین لە کاتی لەدایکبوونی مناڵەکەیە بۆ ئەوی تووشی حاڵەتێکی نەخوازراو نەبین لە کاتی لەدایک بوونە. IV hydralazine is the most commonly used. IV labetalol is also effective. ئەم دوو جۆرە درەگە لە کاتی مناڵبوونا بەکارهێنین کە ئیفێکتیڤن و ئەبێتە هۆی دابەزینی بڵد پرێژەر. خوێنکارە خۆشەویستەکان ئەم سلایدانی کە لێرەوە دەست پێکات ئەمە تەنها بۆ زانیاری خۆتانە تەنها بۆی کە هەندێک معلومات هەیە لەسەر ئەو ئەنتیهایپەرتێنسیڤ درەگانی کە لە پێشتر باسمان کرد ئەمە کورکراوەکەیەتی ناوەکانێتی هەرکەس ویستی بخوێنێتەوە حەزی لێ بوو وەکو باسم کرد ئەمانە تەنها بۆ زانیاری خۆتانە. کلاس و سەب کلاس و درەگ برانەیمەکەشی هەمووی دراوە لێرە ڕێنج بە پێی میلیگرام پێردەی لە دەیلی فرکوێنسی هەموو کلاسەکانی جیا کراوەتەوە ئەنجیۆتێنزین کۆنڤەرتینگ ئێنزایم ئەنجیۆتێنزین 2 کالیسیۆم چەنەڵ بلۆکەر نەن دایهایدرۆ دایهایدرۆکە بەجیا باس کراوە دایورێتیکەکان با بڵێن سایەزاید و لوب دایورێتیک و پۆتاسیۆم سپێرینگ و بێتا بلۆکەرز ئەلفا بلۆکەرز هەمووی باس کراوە. زۆر سپاس دەستان خۆش بێ